لمراسمی دەستپێکی خولی تۆپی پێیانە پلەنایەوەکانی کوردستان کە لە هەرسیە شاری کەلار و زاخۆ و پیرمام لە یەک کاتدا بەڕێوە چوو وەک ڕێزلێنان بۆ گیانی پاکی شەهیدانی کوردستان و جەماوەر و یاریزانان و ناوبژیوانان چەند چرکەیەک بە بێدەنگی ڕاوەستان. لەو مەراسیمەدا دوو منداڵی چاوگەشی شەهیدێکی کوردستان بە خێراتنی یانەی میوان و یانەی خانەخوێی کرد. لە هەفتەی یەکەمدا یانەی شێروانە میوانداری یانەی هەندرێنی کرد. هەردوو تیپ بۆ بەدەستێنانی سێ خاڵی یاریەکە دەکۆشان. یانەی هەندرێن سەرەتا توانی لە خولەکی هەشت گۆڵی یەکەم تۆمار بکات کە یاریزانی شێروانە محەممەد سابر بە هەڵەل لە خۆیان تۆماری کرد. گێمی دووەم ئاستی شێروانە باشتر دەرکەوت بەهۆی ئەنجامدانی چەند گۆڕانکاریەک و یانەی هەندرێنیش بەرگری لە خۆی دەکرد. لە خولەکی هەشتادا کۆمار محەممەد یاریزانی شێروانە هەلێکی بۆ ڕێکەوت و توانی گۆڵی یەکسان بوون بۆ یانەکەی تۆمار بکات. ئێمە بۆ سەرکەوتن هاتین بۆ یاریە، بەڵام یارێکی زەحمەتە، یانە شێروانە یانێکی زۆر زۆر گەورەیە لە خولی کوردستان بە تایبەت لە ئێستادا، چونکە یانەیەکی دیارە هەموو یانەکان یعنی حەز ناکەن بین یاریگە کەلار لەبەر یاریگایەکی زەحمەتە بۆ هەموو یانەیەک. ئێمەش بۆ سێ خاڵاتین، بەڵام خاڵێک کەم نییە لە ناو یاریگە کەلار لە سەرەتای خول. ئیشاڵە لە یاریەکانی داهات زۆر باش بەدەرەکەین و سەرکەوتن تۆمار دەکەن. توانم بڵێم ئەم ڕۆیارەیەکی باشمان ئەنجامدا دیارە یەکەم یاری دەستپێکی خول هەروە تۆزە قورسووانەیە کە دوای دابڕانێکی زۆر خولی ئەم ساڵ دەست پێ کردەوە. توانم بڵێم ئەگەر سەغلالی فرسمان بکردای و گۆڵمان بکردایە بە جیاوازی دووسێ گۆڵێ زیاتر ئەمان بردەوە، بەڵام شکر بەخوا تەعادل و ئینشەڵا بۆ یاریەکانی داهاتوو سەرکەوتووە بین. هەر لەبارەی بەڕێوەچوونی مەراسیمی دەستپێکی خولی نایابی کوردستان بەڕێز تەلعەت سادوڵڵا ئەندامی یەکێتی تۆپی پێی کوردستان بۆ کەناڵی ڕێگا وتی: ئێمە یەکێتی تۆپی پێی کوردستان جیاواز لە ساڵانی پێشوو خولی ئەم ساڵمان بە شێوازی ڕێخستووە کە لەگەڵ بارودۆخی دارایی یانەکان بگونجێت، بۆیە بڕیارماندا کە خولەکە بکرێتە دوو کۆمەڵەوە لە هەروەها یانەکانیش دابەش بکرێنە سەر ئەو دوو کۆمەڵەیە بۆ ئەوەی زیاتر لە ڕووی داراییەوە یانەکان زەرەرمەند نەبن. قسەیەکی کوردی هەیە دەڵێ ئەم ساڵیشی بە دەردی پار برد. یانەی شێروانە لە یەکەم یاری خۆیدا لە نێو یاریگای خۆیان نەیتوانی سێ خاڵی گرنگ لە یانەی هەندرێن وەربگرێت. ساڵی پار لە پێنج یاری لە نێو یاریگای خۆیان تەنها دوو خاڵی بەدەستێنا. چاوەڕوانی ئەواکەین ئەم ساڵ باشتر لە ساڵی پار دەرکەوێ. سیروان سەعید، کەناڵی ڕێگا، کەلار.